بکەم، ئەو بەڕێزانەی کە تووشبووی ئەم نەخۆشیەن کە بۆریچکەکانی هەوایان تێکشکاوە، بەڵێ. ئەگەر بێت واز لە جگەرە بێنن و دەست بکەن بە گۆڕینی ستایلی ژیانیان و وەرزش و جوڵە و هەڵمژینی هەوای پاک، ئەم نەخۆشیە چاکبوونەوەی هەیە؟ بەداخەوە جێگیر ئەکرێ، نایەڵی خراپتر ببێ، بەس هەرگیز ناگەڕێتەوە جاران. جا بۆ ئەوەی کە ئێوە واتان لێ نەیە کە هەرگیز چاک نەبنەوە، هەنگاوی یەکەم و سەرەتا ئەوەیە کە جگەرە نەکێشن. وچانێکی کورت وەرەگرین، پاشەوە دێینەوە خزمەتتان بۆ تەواوکردنی بەرنامەکە. لەگەڵمان بن. لە ماوەی 50 خولەکی ڕابردووە ئێوەی بەڕێز وەک هەمیشە بینەری چارن بۆی کە زۆرترین زانیاری بە ناوازەترین شێوە وەربگرن. ئەم ئەڵقەی چارە کە بۆ یەکەم جارە لە میدیای کوردیا باس لەم نەخۆشیە ئەکرێ کە وەک پێمان وتن سێیەم هۆکاری مردنە لە جیهانە و ساڵانە 3 ملیۆن کەس ئەکوژێت لە سەرتاسەری جیهانە. لێکۆڵینەوە و ڕاپۆرتە زانستیەکان ئاماژە بەوە دەن کە باوترین هۆکاری مەترسیدار بۆ ئەم نەخۆشیە بریتیە لە جگەرەکێشان. جگە لەوەش ژینگە و بەکارهێنانی هەندێک جۆری سووتەمەنی و دار و هەروەها هەندێک جۆری کارکردن وەک کارکردن لە کارگەکانی ئارد و چیمەنتۆ و ئەمانە بەبێ خۆپارێزی و بەکارهێنانی ماسک دەکرێ هۆکارێکی تری مەترسیدار بێ بۆ ئەم نەخۆشیە. ئەوەی کە زۆر سەرنجڕاکێشە دەربارەی ئەم نەخۆشیە ئەوەیە کە پیاوان زیاتر ئەکوژێ لە خانمان و هەروەها جگەرەکێشان ئەگەری مردنەکە زۆر زیاترەکا. لێکۆڵینەوەکان یان داتاکان لە ڕێکخراوەکانی پەیوەندیدار بە نەخۆشیەکانی سنگ و سیەکانەوە ئاماژە بەوە دەن کە ئەو پیاوانەی جگەرە ئەکێشن 26 جار زیاتر ئەگەری مردنیان هەیە بە نەخۆشیەکانی سی و گیرانی بۆریەکانی هەناسە بەراورد بەوانی کە نایکێشن. لە کاتێکا لە خانمانا 22 جار ئەگەرەکە زیاترە تاکو خانمێک کە هیچ دوکەڵێک نەکێشێ. جا ئەوەی کە زۆر جێگەی داخە ئێستە لە وڵاتی ئێمە خانمان یاوێنەتە نێرگەلە کێشان و هەندێک لە پیاوەکانیش کە نێرگەلە ناکێشن یان جگەرە ناکێشن نێرگەلە ئەکێشن و هەندێکیان نە جگەرە و نە نێرگەلە ناکێشن کەچی جگەرەی ئەلیکترۆنی و vape ئەکێشن. جا من بۆ مەبەستە بووی کە بزانم ڕاستی ئەم قسانە لە کوایە، وەک هەمیشە دەگەڕێمەوە بۆ سەرچاوە زانستیەکان. ئەمە ڕاپۆرتی ڕێکخراوی تەندروستی جیهانین ئەم دوانە. ئەمان تایبەتە بە لێکۆڵینەوەیەکی زانستی ڕێکخراوی تەندروستی جیهانی دەربارەی کاریگەری جگەرە ئەلیکترۆنیەکان و هەروەها vape کە زۆر بە وردی و زۆر بە ئاشکرا ئاماژەی بۆ داوە کە لە ناو vape یان جگەرەی ئەلیکترۆنیە مادەیەک کە پێی وترێت diacetyl، کە ئەم مادەیە لە ناو تامەکانی vape ا یان جگەرەی ئەلیکترۆنیا هەیە کە ئەمە وا دەکات کە ئەگەری تووشبوونی مرۆڤ بە نەخۆشیەکانی سی و گیرانی بۆریەکانی هەناسە زیاتر بکا. من بەرپرسیشم بەم قسەی کە یکەم وەک وتم لە ڕێکخراوی تەندروستی جیهانی وەرم گرتووە. سەرباری ئەوەش ئەم ڕاپۆرتەش هەری ڕێکخراوی تەندروستی جیهانیە و تایبەتە بە نێرگەلە کێشان، ئاماژە بەوە دات کە هەر جارێک نێرگەلە کێشان کە لە سەعات تا 2 سەعاتی پێچێ بارتەقای 100 جگەرەیە کە 5 پاکەت جگەرە ئەکا. بەڵێ زۆر کەس باس لەوە ئەکا کە نێرگەلە تامی خۆشە و چێژی جیاوازی یان تامی جیاوازی هەیە وەک نەعنا و لیمۆ و کاڵەک و قۆخ و شووتی و هەتا دوایی، بەڵام خۆی کێشە گەورەکەی نێرگەلە یەکێ لە کێشە گەورەکانی ئەو تامانەیە کە لە هەمان شت لە vape یشا هەیە لەبەرەوەی کە وات لێکا زیاتر بکێشی. ئەو ئاوەش کە لە نێرگەلە هەیە بە هیچ شێوە پاکی ناکاتەوە. بەڵێ vape مادەی کیمیایی کەمتر تیایە بەراورد بە جگەرە و نێرگەلە، بەڵام وەک ماوەیان وتن ئەو دەرمانەی تێ کە پێی وترێ diacetyl ئەگەری گیرانی سیەکان و بۆرەکای هەناسە زیاترەکا. جا ئەم نەخۆشیە کێشەکەی کەوەیە یەکسەر ناتکوژێ زەلیلت دەکا. هەروەک میوانی بەرنامەکە دکتۆر زانیار ئاماژەی پێدا یەکێک لە تووشبووەکان یان هەندێک لە تووشبووەکان وا پێویست دەکات کە ئامێری پاڵفتەکردنی هەوا بکڕن بۆی کە بۆیان بکاتەوە بۆ ئۆکسجینی پاڵاوتە، بەڵام ئەم ئامێرە بە کارەبای مۆلیدە ئیش ناکا کە واکا لەو کەسانە پێویست دەکا پارەیەکی زیاتر بەن بە مۆلیدە کە زۆرینەی زۆری ئەو بەڕێزانی تووشی ئەم نەخۆشیە بن لەوانەن کە لە تەمەنا بەسەرەوە چوون کە لەلایەن دایک و باوکی کەسێک یان نەنک و باپیری کەسێکمان بێت کە پێمان خۆش بێت لە باتیەوەی لە ماڵە کەفتەکار بن بیانهێنین بۆ شوێنێکی ئاواهی و چێژ لە خواردنی پارچەیەک شیرینی وەربگرین بەڵام بۆی ئەم نەخۆشیەوە تەنها بۆ هەناسە هەڵمژینێک پێویستی بە کڕینی ئامێرێک هەیە. هەر میوانی بەرنامەکە ئاماژەی بەوە دا یەکێک لەو بەڕێزان کە تووشبووی ئەم نەخۆشییە لە دەرەوەی سلێمانی لە گوندێکی بچووکە ئەژی کە بەڕێزێکی خانەنشینە بەڵام ئەوەندە باری دارایی خراپە کە بە خێر و سەدەقە ئامێرێکیان بۆ کڕیوە بۆی کە هەناسە هەڵمژێ بەس بۆی بتوانێ دانیشێ و مۆلیدەیەکیان بۆ کڕیوە پارەی بەنزینی مۆلیدەکە لە پارەی دەمی مناڵەکانی ئەگرێتەوە. لە کاتێکا ئەکرا ئەمە لە سەرەتای تەمەنیوە لە گەنجیەوە ئەم بەڕێزە جگەری نەکێشایە بۆی کە ئێستا لەم پیریە توشی ئەم زەلیلیە نەبێت کە هیوادارین هیچ بەڕێزێک توشی ئەوە نەبێت. لێرە ئەم ئەڵقەی چارە تەواوە بێت و خۆتان ئەزان بۆ خۆپاراستن لەم نەخۆشیە و دەیان نەخۆشی تر جگەرە مەکێشن، هەفتانە پێنج ڕۆژ وەرزش بکەن، وەرزشیەکە لە دەرەوەی ماڵەکان بێ کە ئێستا ئیتر بەهارە و کاتی وەرزش کردنە. ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بە ئەسما یان ڕەبوە. هەتا یەکشەممەی داهاتوو کاتژمێر حەوتی ئێوارە، ئومێدەوارم کە کامەران و شاد بن و هەرگیز پێویستتان بە خەستەخانە و دەرمان و دکتۆر نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی کارگێڕی هونەری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەوتان شاد.